سڵاو قوتابی خۆشەویستەکان چۆنن بەخێر بێنەوە بۆ وانەیەکی دیکەی زانستی پۆلی هەشتەم هیوای تەندروستی و دڵخۆشیتان بۆ دەخوازم بەڵێ قوتابی خۆشەویستەکان لەوانەی ڕابردوو گەیشتنە بابەتی هەورەکان کێکێک بوو لەو ئامانجانەی کە لە سەرەتای بابەتەکە بەسمان کرد هەورەکان لاپەڕە 192 بەڵێ قوتابی خۆشەویستەکان هەروەکو دەزانین هەورەکان یاخود هەور یەکێکە لەو پێکهاتانەی کە لە ئاسماندا هەیە و بە زۆری لە جەوێکی زستانەیی بەدیار دەکەوێتن، بەڵام لە کاتەکانی دیکەش هەمانە بە شێوەیەک کە دەتوانین بە ئاسانی بیبینین. ئەگەر بێتو پێناسەیەکی هەور بکەین دەڵێین کۆمەڵێک دڵۆپە ئاوی بچووک و دەنکۆڵەی بەلووری بەفرن کە لە ناو هەوادا هەڵواسراون. ئەگەر پرسیار بکەین دەڵێین هەور لە چی پێک دێت یان هەور چۆن پێک دێت دەڵێین ئەو کاتێک کە هەوا سارد دەبێتەوە و چڕبوونەوە ڕوو دەداتن. مەبەستمان چیە لەو کاتێک کە هەوا سارد دەبێتەوە و چڕبوون ڕوو دەداتن؟ ئێمە باسمان کرد لەوانەی ڕابردوو کە بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمی وا دەکات کە هەوای گەرم لە زەویەوە بۆ ئاسمان بەرز بێتەوە لەوێشەوە بەهۆی جیاوازی کەش و هەوا لە زەوی و ئاسماندا دەبێتە هۆی ساردبوونەوەی بە جۆرێک کە یەکێک لە جۆرەکانی سوڕی ئاو ڕوودەداتن کە چڕبوونەوەیە باسمان کرد و بەهۆی بەرزبوونەوەی هەوای گەرم بۆ ئاسمان وا دەکاتن کە هەوای ئاسمان تێر بێتن و هەڵمی ئاوەکە دەگۆڕێتن بۆ دۆخێکی شلی کە بارانە یاخود ڕەقی کە بەفرە. بەڵێ و هەورەکان دابەش دەکەین بە پێی دوو مەرج یەکەمیان بە پێی شێوەیان دووەمیان بە پێی بەرزیان یەکەمیان کە دێنە سەر بابەتەکەی خۆمان ئەویشیان بە پێی هەورەکان بە پێی شێوەیان چەند جۆرمان هەیە. بەڵێ هەروەکو باسمان کرد گوتمان هەور بە پێی دوو مەرجە مەرجی یەکەمیان شێوەی دووەمیشیان بەرزین ئەگەر بینە سەیری شێوەی پێنج بکەین سێ شێوەی هەورمان هەیە کاتە ئەگەر پرسیار هاتەوە شێوەکانی هەور پۆلێن بکە بە پێی شێوەکانی دەڵێن سێ شێوەی سەرەکیمان هەیە یەکەمیان هەورە کەڵەکە بۆکان کە وەکو تۆپەڵێکی لۆکە دەردەکەون هەروەکو لە وێنەدا زۆر بە جوانی دیارە دووەمیان هەورە چین چینەکان کە بەقەد هەورە کەڵەکە بۆکان بەرز نین بەڵام پانتایەکی فراوان داگیر دەکەن و دادەپۆشن ئاسمان، هەروەک لێکۆڵانە بە وردی سەیر بکەی دەتوانی چینچینەکانی ببینی، سێیەم جۆری هەورش کە هەیتمان هەوری تەنکە کە وا دەکاتن بەلوری بەفر دروست بێتن و هەروەها دەبینین چەند جار وەکو هەورێکی تەنک وایە وەکو پەڕەیەک وایە کە بەدیار دەکەوێتن لە ئاسماندا. بەڵێ هەروەکو لەسەرەوە باسمان کرد جۆرەکانی هەور بە پێی شێوەیان سێ جۆرە، جۆری یەکەم کە باسی دەکەین هەورە کەڵەکەبووەکانە، ئەگەر بێتو کورتەیەک دەربارەی هەورە کەڵەکەبووەکان باس بکەین دەتوانین بڵێین کە هەوری سپین و شێوە قوتەکەین و لای خواریان تەختە یاخود وتمان بە شێوەی تۆپەڵێک لۆکە دەردەکەون و هێمایەشە هێما هێمایە بۆ کەشێکی مامناوەند، بەڵام ئەگەر قەبارەکەی هەورە کەڵەکەبووەکان گەورەتر بێتن ئەوا دەبێتە هۆی ڕوودانی گەردەلوولێکی بە هەورەگرمە زۆرجار دەبینین کە بارودۆخی کەشوهەوا لەناکاو دەگۆڕێتن و هەور هەور دروست دەبێتن بە جۆرێک لە دوای ئەویش دەنگێکی گەورەی لێ دێتن کە ئەویشیان گوت وتمان پێ دەگوتن گەردەلوولی بە هەورەگرمە کاتێک گەردەلوولی بە هەورەگرمە لە کامە جۆر هەوری کە دروست دەبێتن پێ دەوترێت هەورە کەڵەکەبووە باراناوییەکان کە دەبێتە هۆی دابارین یەکێک لە شێوەکانیان کە بارانە یان بەفرە یان تەزرەیە. دووەم جۆر کەیتمان هەورە چینچینەکان یەکێک بوو لەو جۆرە هەورانەی کە باسمان کرد کە بەپێی شێوەی پۆلێنی دەکەین. و هەورە چینچینەکان ئەگەر هەورێکی چینچینی ڕەش بێتن کە دەبێتە هۆی بارانێکی بەردەوامی هێواش تا لێزمە بارانێکی زۆر تەنانەت زۆر جاریش دەبێتە هۆی دروستکردنی تەم بەتایبەتی وەک لە بەیانیان لە وەرزی زستاندا تێبینیمان کردووە. و سێیەم جۆری هەور کە هەیتمان بەپێی شێوە هەورە تەنکەکان یان تەنکە هەور کە گوتمان یەکێکە لەو جۆرەکانی و لە هەوری سپی تەنک و شێوە پەڕە لە بارزاییە بەڵندەکاندەوە پەیدا دەبێت بەتایبەتی لەو کاتانەی کە بایەکی زۆر بەهێزی هەیە و جۆرەکانی ئەو هەورە دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی ئەوەی کە لەناکاو گۆڕانکاری لە کەش و هەوادا ڕووبدات. بەڵێ هەروەکو باسمان کرد لەسەرەوە مەرجی دووەم کە هەیتمان جۆرەکانی هەور بە پێی بەرزیان کە لە شێوە شەشدا ڕوونکراوەتەوە سێ جۆرە یەکەمیان هەورە بەرزەکان دووەمیان هەورە ناوەندەکان سێیەمیشان هەورە نزمەکان کە باسی لێوە دەکەین هەورە بەرزەکان دەبێتە هۆی چ هەورە بەرزەکان پێیەتە لە دەنکۆڵی بەلۆرە بەفرەکان چونکە پلەی گەرمی لە بەرزایە بڵندەکاندا زۆر نزمە کاتە بەلۆرە بەفرەکان دروست دەکاتن هەورە ناوەندەکان پێکدێتن لە دڵۆپەکانی ئاو دەنکۆڵی بەلۆرەکانی بەفر کە بە شێوەیەک دەتوانین بڵێین یەکێک لەو جۆرانە کەڵەکەبووی ناوەندە بە جۆری لەو جۆرە هەورەدا بەدی دەکرێتن. وتمان هەروەکو باسمان کرد سێیەم جۆری هەور بە پێی بەرزیان هەورە نزمەکانە کە پێکدێتن لە. هەروەکو باسمان کرد هەورە نزمەکان پێک دێتن لە دڵۆپەکانی ئاو واتە بارانمان بۆ دەبارێنێ. بەڵێ قوتابی خۆشەویستەکان پێنجەم ئامانج کە لە سەرەتای وانەکە باسمان کرد شێوەکانی دابارین باس دەکەین گوتمان دابارین سێیەم قۆناغی سوڕی ئاوە کە گوتمان یەکەمیان بەهەڵمبوونە دووەمیان چڕبوونەوەی لە دوای چڕبوونەوە دابارین ڕوو دەداتن دابارین چییە؟ ئاوە لە شێوەی ڕەقی یان شیردا لە هەورەکان دێتە خوارەوە سێ شێوەی دابارینمان هەیە یەکەمیان باران دووەمیان بەفر یان تەرزە یاخۆش پێی دەگوترێت تەزرە یەکەم جۆر کە هیتمان باران کە باوترین شێوەی دابارینە، هەور باران بەرهەم دێنێتن بە مەرجێک لەو کاتەی کە دڵۆپەکانی ئاو ناو هەورەکان دەگەنە قەبارەیەکی دیاریکراو کەواتە باران لەو جۆرەک هەور دەبارێتن کە ئەگەر هەورەکە بگاتە قەبارەیەکی دیاریکراو. دووەمیان بەفر یاخۆ پێشی دەگوترێت بارانی بەستوو، بەفر بدە دەبێت کاتێک کە هەڵمی ئاو ڕاستەوخۆ لە چینە بەرزەکانەوە توشی هەوایەکی سارد دەبێتن و بە مەرجێک ئەویان بە هەمان شێوەی دووەم یەکەمیان کە باران باسمان کرد پلەیەکی گەرمی زۆر نزمە کە ڕاستەوخۆ دەگۆڕێتن بۆ شێوەی بەفر. بەڵێ سێیەم جۆری دابارینیش کە باسمان کرد تەزرەیە کە یەکێکە لە شێوەکانی دابارین هەروەک لێکانت پێناسە دابارینمان هەیە شێوەیەک لە شێوەکانی ئاوە کەڵە هەورەکان دێتە خوارەوە بۆ سەر زەوی وەکو باران و بەفر و تەزرە و بە هەمان شێوە دەتوانین پێناسەی تەزرەش بکەین کە لە شێوەکانی دابارین کە لە ئەنجامی بەرزبوونەوەی پلەی گەرمی بەرز دەبێتەوە. ئەگەر پرسیار بکەین تەزرە لە کامە جۆر هەور پەیدا دەبێتن دەڵێین لە هەورە کەڵەکەبووە باراناوییەکان. بۆچی؟ دەڵێین چونکە تەوژمە هەواییە بەرزەڕۆکان لەناو هەورەکاندا دڵۆپە ئاوەکان هەڵدەگرن و بەرزیان دەکەنەوە و تووشی چینە هەوایەک زۆر سارد دەبن کە ئەوکاتەش دەبێتە هۆی ئەوەی کە ئاوی شل بگۆڕێتن بۆ ڕەق کە دەبێتە هۆی بارینی تەزرە ئەوکاتەش دەکەوێتە سەر زەوی. هەروەکو لە وێنە دەبینین قەبارەی تەزرەکان چەندە گەورەیە کە ئەمەش بۆتە هۆی ئەوەی زیان بە زۆر لایەنی کشتوکاڵ و بۆ نمونە لایەنی مادی مرۆڤەکان کە وەکو سیارەیە ئەو سیارە دەبین کە جامەکەی شکاندووە و هەروەها زۆر جاریش دەبێتە هۆی زیان گەیاندن بە کەرتی کشتوکاڵ و کەرتی چەندین پێکهات و کەرتی ئابووری کە زیان بە مرۆڤ دەگەیەنێتن. بەڵێ قوتابیان ئەوە پوختەیەکە دەربارەی ئەو کەرتەی خوێندمان، کەش دۆخێکی بەرگەهەوا لەکات شوێنێکی دیاریکراودا سوڕی ئاو لە سروشتدا وەسفی ئاو دەکاتن لەسەر ڕووی زەوی و وا دەگەڕێتەوە ناخی زەوی. شێ بریتیە لە بڕی هەڵمی ئاو لە هەوادا، شێ ڕێژە ڕێگەیەکە بۆ دەربڕینی شێ. کاتێک هەوا سارد دەبێت و پلەی گەرمەکەی دادەبەزێتن، خاڵی شەونم ئەوا ئەو هەوایە گەشتۆتە تێربوون و چڕبوونەوە ڕوودەدات. هەورەکان پەیدا دەبن لەو کاتێک کە هەوا سارد دەبێت و دەگاتە خاڵی شەونم. دابارین ڕوودەداتن لەو کاتێک کە هەڵمە ئاوی چڕبۆوەی بەرگەهەوا دەبێتەوە سەر زەوی بە شێوەی ڕەق یان ش. بەڵێ قوتابی خۆشەویستەکان ئەمە وانەی ئەمڕۆمان بوو بە هیوای دووبارە پێداچوونەوە و بە هیوای سەلامەتی ان شاء اللە لە وانەیەکی دیکە یەک دەبینینەوە کاتێکی خۆش.